دەرکێتی و پارتیە توانن بەبێ پشتیوانی هاوپەیمانان دعمی وەزارەتی پێشمەرگە بکەن؟ پێم وانییە بتوانن لەبەرەوەی ئێستاکە ئەوان هەموو ئیشکردنێکیان بۆ ئەوەیە ئەوەی کە من بیستوومە لە هەندێک لە فەرماندەکانی ئەوان ئیش بۆ ئەوە کرێت کە هەیکەلی وەزارەتی پێشمەرگە زەعیف کرێت و لە بەدیل بێن هێزی حزب کە هێزەکانی حەفتایە لەو لای هێزەکانی هەشتایە دێنم هێزانە بە قوتەکەن بۆیە ئەواتە کەسانی نێو حیزبەکانی یەکێتی و پارتی خۆیان نەقسانیان کردووە؟ بەڵێ بەڵێ خۆیان ئێستا کاتی خۆی کە من خۆم ئەفسەر بووم لە وەزارەتی پێشمەرگا یەکەم جار ئێمە لەسەر هێزەکانی حەفتا بووین ئەو کاتە هەومانەدا بچینە سەر وەزارەتی پێشمەرگا يعني هولا درا خلق ابو مثلا اتشو لايك سيغي بشكم بش مثلا وزاره تبيج مرجع بروي وزاره تبيج مرجع كومل اشتي بو در مالي خزاني بو در مالي شهاده بو در مالي كومل اشتي بو لي زكاني حفتان بو مثلا ترقيات وترفيعات وشتيكي او ابوك دل خوش بو بك افسر بشتي ابيني ليرا شويكي نظامي بلام اسا بيشوانه كي ابينين اسا خلق واسطه على وزاره تبيج مرجع بشتي تسري زكاني حفتان واشتا لبروي ئێستا ئیدارە بۆ دێت لەبەر ئەوە چی ئەکرێت ئەو کەسانێک کە لەسەر وەزارەتی پێشمەرگەن لەوێ تەرخیاتیان بۆ ناکرێت بە نمونە ئەگەر ئەڵێن ئەگەر مەکانت نەوێ مەسەلا تۆ فەرماندەی فەوج نەبی فەرماندەی سرێ نەبی لەبەرەوەی جێگەت نییە تۆ نابی پلەکە جێ بەڵام لە هێزەکانی حەفتا چیەکەن دێنم کەسە مەسەلا من لێوم خۆیان نووسراوم بۆکن ئەڵێن بەڵێ فڵان کەس فەرماندەی فەوجە لەبەرەوەی لێوێ تەرقیەکەم بۆکەن بەڵام فەرماندەی فەوجیش نیم لە ئەسڵیا بەڵام لێیە ئەوە بۆی کە جێگەم بۆکەنەوە بۆی تەرخێمنەوە سێ بەڵام لێیە وەسێت بۆیە ئێستا ئەفسەران لە وەزارەتی پێشمەرگا هەوڵە دەن بچنە سەر هێزەکانی هەفتاوەشتا لەبەرەوەی لێرە ئیدارە دەرێن خزمەت ئەکرێن حزب ئیحترامیان ئەگرێن ئەمریکا هاوپەیمانان ئاگاداری ئەم شێوازە لە ئیدارەدانن لە نێو وەزارەتی پێشمەرگەدا کاک ڕزگار زۆر لە ئێمە باشتر ئاگادارن ئێمە کە لەگەڵیان دانیشتین ئەوان ئیان زانی ڕەنگە بەشێکی ئێمە بەشێک لە قسەکان بەشێک لە زانیارەکانی وان ئێمە نەمانزانیوێ کە ئەوان زۆر باشە زانن لە وەزارەتی پێشمەرگە چی ڕوودا و دڵنیام یعنی ئەوان زۆر باشە زانن کە ئەوان نایانەوێت هێزەکانی حەفتا وەشتا بەڵام هەر بۆ ئەوەی کە یعنی هێزەکانی هاوپەیمانان ئەڵێم زانین ئەوان ئەتوانن هێزەکانی حەفتا وەشتا بخەنن سەر وەزارەتی پێشمەرگا بۆیە زۆر باشە زانن ئەو ناکۆکیانەی کە لەناو وەزارەتی پێشمەرگا هەیە ئەو جیاوازانەی کە لە سەنگەرەکان هەیە ئەو جیاوازانەی کە لە دابەشکردنی چەک هەیە ئەو زانیارانیان هەبوو کە مەسەلا کەسێک کە ڕەنگەکەی خۆیان نیە ئەو کەسە نیە کە هی ئەوانە تەرقی بۆ ناکەن هەموو ئەو شتانیان نەزانی